لاگەڵ هاتنی ئەو ژمارە زۆرەی ئۆتۆمبیل بۆ ناو هەرێمی کوردستان و دروستکردنی جەنجاڵی و قەرەباڵغی لە شەقام و شۆستەکان زۆر کات گرفتی هاتوچۆ بۆ هاوڵاتیان دروست دەکات. بابەی ئامارەکانی بەڕێوەبەراتی هاتوچۆی هەرێمیش زیاتر لە 1 میلیۆن ئۆتۆمبیل لە هەرێمی کوردستاندا هەیە. ئەمە لە کاتێکدایە کاریگەری زۆریش لەسەر پیسبوونی ژینگە دەکات. هۆکارەکانی گواستنەوە ڕوولە زیاد بوونە بەپێی ئامارەکانی ئەوروپا لە ساڵی 2010 واتە ساڵێک لەمەوبەر کۆی ئۆتۆمبیلەکان لە هەموو جیهاندا گەیشتووەتە 1 ملیار ئۆتۆمبیل. ئەم ژمارە زۆرە دەبێتە هۆی ئەوەی کە کۆمەڵێک گازی زیانبەخش بخاتە نێو هەواوە لە ڕێگەی ئەگزۆزەوە، کە یەکیان بریتیە لە گازی یەکەم ئۆکسیدی کاربۆن، ئەوی تریان بریتیە لە گازی ئۆکسیدەکانی نایترۆجین، ئەوی دیکەیان بریتیە لە هایدرۆکاربۆنەکان، چوارەمیشیان بریتیە لە چوارەم ئەثیلی ڕەساز قورقۆشم کە لە نێو بەنزیندا هەیە. بەداخەوە عێراق هێشتا یەکێکە لەو چوار وڵاتەی جیهان کە لە نێو بنزینەکەیدا چوارەم ئەثیلی ڕەساز هەیە. کاتێک لەگەڵ توکەڵی ئەگزۆز دێتە دەرێ، زیان دەگەیەنێ بە مێشکی مرۆڤەکان، بەتایبەت کۆرپەلە دەبێتە هۆی کەمژیری. لە هەمان کاتیشدا گازی یەکەم ئۆکسیدی کاربۆن کە لە ئەگزۆز دەرەچێ دەبێتە هۆی ئەوەی کە زیان بە سییەکانی مرۆڤ بگەیەنێ، هەروەها ئۆکسیدەکانی نایترۆجینیش زیان بە تەندروستی مرۆڤ دەگەیەنێ. و لالان خۆشانەوە شارەزانی بواری هاتوچۆ زۆربوونی هۆیەکانی گواستنەوەیان بە یەکێک لە گرفتەکانی ئەمڕۆی هەرێمی کوردستاندانا کە ڕووداوی هاتوچۆ و گیان لەدەستدانی هاوڵاتیان و لەدەستدانی ماڵی لە دوای خۆیدا دەهێنێت. ئەمە جگە لەوەی کاریگەری ڕاستەوخۆش لەسەر پیسبوونی ژینگە دروست دەکات. ئێستا ئەتوانم بڵێم زیاتر لە 1 میلیۆن ئۆتۆمبیل تەنها لە کوردستاندا هەیە. ئەم ڕێژە زۆرەش یاخۆ ئەم ڕێژە بێشوماری کە لە کوردستاندا هەیە ئەبێتە هۆی ئەوەی کە ژینگە پیس بکە. ئەم ژینگە پیسبوونەش بە دەرچوونی ئەو دووەم ئۆکسیدی کاربۆنی کە لە ئەگزۆزی ئۆتۆمبیلەکانەوە دەرەچێت دیارە، ئەمیش جۆرە کاریگەریکی خۆی ئەبێ بۆ سەر تەندروستی مرۆڤ بەڕاستیەکەی، چونکە ئەو زۆربوونی ئۆتۆمبیلە کە وای کردووە ئەمڕۆ واهێنانی ئەو لێشاوی ئۆتۆمبیلی کە ئەمڕۆ لە کوردستانە کە دێت بەڕاستی حەقی ئەوەیە کە بێداچوونەوەیەک بکرێت لەسەر جۆری هێنانی ئەو ئۆتۆمبیلانەی کە دێت، یاخود جۆری مکانیزمی بۆ بدۆزرێتەوە بۆ چارەسەرکردنی ئەو ڕێژە زۆری کە ئەمڕۆ لە کوردستاندا هەیە. سەبارەت بە ڕێنماوی هۆشیاری هاوڵاتیان لە دروست بەکارهێنانی ئۆتۆمبیل و بەرگرتن لە هاتنی ئەو ژمارە زۆرەی ئۆتۆمبیل بۆ ناو هەرێمی کوردستان، ئەندازیاری ڕاوێژکاری عەبدوڕەحمان سدیق وەزیری پێشووی ژینگەی عێراق ئاماژەی بەلایانی هۆشیاری و ڕۆشنبیری هاوڵاتیان کرد بە تایبەت لەو پاشماوانەی کە لە هۆیەکانی گواستنەوە دەردەکەوێت و کاریش لەسەر پیسبوونی ژینگە دەکات. ئەمڕۆ هەواڵەکان دەڵێن بۆ ساڵی 2012 بۆ ڕێگرتن لە زیادبوونی هۆکاری گواستنەوە بۆ زیادبوونی ئۆتۆمبیلەکان، هەموو هۆکارێکی گواستنەوە لە کارگەوە کە دروست دەکرێت مۆدیلەکانی 2012 هەر یەکەی 20 وەرەقەواتە هەر یەکەی 2000 دۆلار نرخی زیاد دەکات ساڵی ئایندا، بۆ ئەوەی کە خەڵک کەمتر پەنابرێتە بەرکردنی ئۆتۆمبیل. ئێستا لە جیهاندا خاڵێکی گرنگ هەیە پەنا دەبرێتە بەر هۆکارێکی گواستنەوە کە پێی دەگوترێ هۆکاری گواستنەوەی دۆستی ژینگە. واتە ئەو هۆکارە گواستنەوەی دۆستی ژینگە چییە؟ بڕی گازی دووەم ئۆکسیدی کاربۆن یا یەکەم ئۆکسیدی کاربۆن فڕێدادات دەرێ دەبێت ڕێژەکەی کەم بێت. بۆ ساڵی 2015 وا چاوەڕوان دەکرێت کە هۆکارەکانی گواستنەوە بۆ ئەوەی دۆستی ژینگە من دەبێت بە پێی ستاندەردی جیهانی لە هەر 1 کیلۆمەتر کە ئۆتۆمبیلێک دەیبڕێ 130 گرام گازی دووەم ئۆکسیدی کاربۆن بخاتە هەوا. بە جۆرەی توێژینەوەکان پیسبوونی ژینگە باگشتی زیانی زۆری لێ دەکەوێتەوە. ئەوانش دەرکردنی کێشەی ژینگەیی جیاواز لە ناویشیاندا تەخینەوەی تەنۆلکەکانی هەوا و ترشەباران و تێکچوونی جۆراوجۆری بایۆلۆژی لەگەڵ داخورنی چینی ئۆزۆن کە ئەمە کاریگەری ڕاستەوخۆ لەسەر تەندروستی مرۆڤ دروست دەکات. ئەگەرچی ژمارەیەکی زۆری ئۆتۆمبیل هێنراوە تا هەرێمی کوردستان کە بە هۆکارێک لە هۆکارەکانی باشبوونی ڕۆژ و ژیانی هاوڵاتیان دادەندرێت بەهۆی بەرزبوونەوەی ئاستی داهاتی تاکەکان، لە هەمان کاتدا پسپۆڕان و شارەزانی بواری ژینگە پێیان وایە ئەو هاتنی ژمارە زۆرەی ئۆتۆمبیل بێچێک لە هۆکارەکانی پیسبوونی ژینگە دادەندرێت و کە چەندان نەخۆشی لە دوای خۆیدا دەهێنێت. قارەمە جەهر، گەلی کوردستان، هەولێر.